نەخۆشی ئیگزیما یەکێکە لەو نەخۆشانەی کە تا ڕادەیەک باوە، نەخۆشییەکی تۆزێک ناڕەحەتیشە بۆ ئەو کەسانەی کە تووشی ئەبن، بە تایبەتی لەم وەرزەیا کە پێست وشکە بێتەوە و پێستی ئەو کەسانەی کە نۆرمەڵیشن وشکە بێتەوە جا وەرە ئەو کەسانەی کە ئیگزیمایان هەبێ. لەبەرئەوە ئەمڕۆ بابەتی تەندروستیمان تەرخان کردووە بۆ نەخۆشی ئیگزیما بزانین نەخۆشیەکە چییە، جۆرەکانی چین، وەروەها نیشانەکانی و هۆکارەکانی و چارەسەرەکانیش باسەکەین لەگەڵ دکتۆر بڕیار تەیب باراوی کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین. دکتۆر بەخێر بێی بانیت باش. سپاس بانی باش دکتۆرە باش. زۆر سپاس. دکتۆر سەرەتا با لە نەخۆشیەکە خۆیەوە دەست پێ بکەین بزانین ئیگزیما چییە؟ بەڵێ. نەخۆشی ئێگزیما، هەر کەلیمەی ئێگزیما خۆی لەوە هاتووە واتە هەوکردنی پێست، وەک وایە بڵێی پێستێکی کوڵاو، واتە پێستی ئەو کەسانەی کە دووچاری ئێگزیما بنەوە تووشی هەوکردن ئەبێ لە نەتیجەی خوران، یەکەمجار لە یەکەم نیشانەکانی خورانی پێستەکە ئەبێ، پاش خورانی پێستەکە کاتێ ئەو کەسە پێستەکەی زیاتر ئەخورێنێ ئەبێتە هۆی هەوکردنی پێستەکە، ئەستووربوونی پێستەکە، سووربوونەوەی پێستەکە و پاشان دروستبوونی قڵیش لەسەر پێست و لەگەڵ خورانی بەردەوام و کاتێ ئەخورێنێ ئەبێتە هۆی دروستبوونی کڕێش لەسەر پێستەکە و ناڕەحەتییەک بە شێوەیەک کە ناڕەحەتی بۆ کەسە دروست دەکات، تەنانەت جاری وایە لە خەوی تێکەیە، ژیانی ڕۆژانەی لێ تێکەیە کە وا ئەکات نەتوانێت وەکوو پێویست کاری ڕۆژانەی بکات. باشە دکتۆر زۆربەی جار ئێمە کە ئەڵێین ئێگزیما زۆر جار پێستمان یەتە بەر چاو کە پێستەکە سوورە بێتەوە بەڵام ئێگزیما هەر لە پێستا هەیە یان شوێنی تریش هەیە جۆرەکانی چین؟ بەڵێ ئێگزیما بە دەرەجەی یەکەم پێست دەگرێتەوە و هەروەها جار وایە لەناو پێستی سەریشا ڕووئەیا واتە لەناو ئەو شوێنانەی کە مووشی تیایە ڕووئەیا. جۆرەکانی ئێگزیما جیا ئەکرێتەوە ئەتوانین بەپێی شوێنەکان کە تیا ڕووئەیا یاخود بۆی ئەو بەپێی هۆکارەکانی کە دروستی ئەکات. بۆنمونە ئەگەر بەپێی شوێنەکان بێ بۆنمونە لە دەموچاوا ڕووئەیات پێوترێت ئێگزیمای دهنی یاخود لەناو قژا ڕووئەیا بەتایبەتی ئەو شوێنانەی کە مووی پێوەیە ئەبێتە هۆی هەوکردنی پێستەکە، سووربوونەوەی پێستەکە، دروستبوونی کڕێش و بە تایبەتی ئەمە لەو کەسانەیە کە ڕۆیان کە پێستیان تێکەڵە بە تایبەتی T zone ەکەیان چەورە و باقی پێستیان وشکە لەگەڵ گۆڕانی جەوا بە تایبەتی لە فەسڵی وەکو لەم فەسڵەی ئێستا کە پێست وشکە بێتەوە شێ کەمە بێتەوە ڕوو ئەیات و یاخود لە کاتی بەرەو بەهار و هاوینیشا ئەم جۆرەیان ڕوو ئەیات. جۆرێکی هەرە زۆر باوەکەشی کە ئێگزیمایە کە لەسەر پێست دروست دەبێت بە تایبەتی دەست و قاچ ئەوەش بە تایبەتی لەو کەسانەیە کە خۆیان وراسیەن واتە هۆکاری بۆماوەییان هەیە بە تایبەتی لەو عایلانەیە کە لە وەرزی بەهارانە پژمەیان نەبێت لوتیان ئاوەکات یاخود ڕەبۆیان نەبێ ئەمانە زیاتر دووچاری ئەگزیماکان ئەبنەوە بە تایبەتی لەسەر دەست و قاچ و و بە شێوەیەکی گشتی هەتا بگرە لەسەر لەشیان کە دروست ئەبێت و عادەتەن ئەمانە هەتا لە مناڵەکانیان کە مناڵ لەدایک ئەبێت لەسەر ڕوومەتیان دروست ئەبێت کە زۆر جار خۆمان کوردەواری ئەڵێن خڕکانە پێی بەڵێ ئەمە ئەگزیمای دەموچاوە و تەنانەت جاری وایە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ لیکی مناڵەکە خۆی کە بەر سەرینەکە ئەکەوێ بەر دەموچاوەکەیەوە بێتەوە دروستبوونی ئەم ئەگزیمایە لەبەروی پێستیان هەستیارە و بۆ ماوەی یان دووچاری ئەبنەوە. بەڵێ دکتۆر با بێینە سەر هۆکارەکان بزانین هۆکارەکان بۆ توشبوونی یەکێک بە ئێگزیما چییە؟ خۆی لە پڕێکا توشێ بێ یان وەکو وتت جۆرێکیان بۆ ماوەیە؟ هۆکارەکان ئەتوانین بڵێین هۆکاری ناوەکی هەیە لەگەڵ هۆکاری دەرەکی هۆکارە ناوەکیەکان وەکو باسمان کرد ئەوانەن کە عایلی هەیانە وراسی لەو عایلانەیە کە زیاتر دووچاری ئێگزیما بنەوە تووشی حەساسیەت و هەناسە سواری ئەبن ڕەبۆیان ئەبێت ئەمانە زیاتر دووچاریان ئەبێت چونکە پێستی ئەم کەسانە زیاتر هەستیارە واتە لەگەڵ بەرکەوتی ئەمانە هەر وەکو چۆن ڕەبۆ کاتێ تەپ و تۆز ئەچێ بەسەریانا نەوبەی ڕەبۆکەیان بۆیە هەناسەیان سوارە بێ پێستی ئەمانیش هەنێ ماددە ئەناسێتەوە و مادانەی کە هەستیاریان پێیە لەگەڵ بەرکەوتنیان بە پێستەکەیان ئەبێتە هۆی دروستبوونی هەوکردنی پێستەکە و لە نەتیجەی خوران و سووربوونەوەکەیا وا ئەکات زیا ئەکا لێیان هۆکارە دەرەکیەکان ئەگەڕێتەوە بە پێی بۆ جۆری ئیشی ئەو کەسە، شوێنی ئیشکردنی ئەو کەسە، بۆنمونە ئەو کەسە لە شوێنێکی زۆر گەرم و ئارەق ئەکاتەوە ئیش ئەکات دەبێتە هۆی دروستبوونی ئەگزیمای دێنی وەک وتمان لە جۆرێک کە پێستی چەور ئەبێت و خوران و کڕێش دروست ئەکا ئەگەر هاتوو لە شوێنێکی سارد و وشکا ئیش کا بە هەمان شێوە بێتە هۆی وشکبوونەوەی پێستەکە و قڵیشانی پێست و خورانی پێستی ئەو کەسە یاخود جۆرێکیان هەیە پێڵێن دەستی میکانیکی واتە ئەو کەسانی کە دەستیان بە تایبەتی و کەسانی کە بەدەست ئیشەکەن دەستیان برینارە بێتایە ئەبێتە هۆی لابردنی ئەو تەبەقە چەوری سەر پێستیان و قڵیشانی پێستەکە و دروستبوونی ئەوە جۆرێکی تر کە زۆر زۆر باوە بە تایبەتی لە خانمانە ئەوانەی کە مادەی پاکژکەرەوە زۆر بەکارێن مەوادی کیمیایەکان دایم بەر دەستیان ئەکەوێت ئەبێتە هۆی وشکبوونی پێستەکەیان قڵیشانی پێستەکەیان چونکە پێست بە یەکەم ئەندامی بەرگری کۆئەندامی بەرگری دارە کە ئەپارێزێت تەبەقەیەک چەوری لەسەر لەشمان هەیە تەنانەت لە جلەکانی خۆشمان ئەمان پارێزێ پێستی ئەم کەسانە لەگەڵ دەستشتنی زۆر و بەکارهێنانی مەوادی کیمیاییە ئەم تەبەقەیان نامێنێت بۆیە زیاتر دووچاری بەرکەوتنە بن ڕاستەوخۆ لەگەڵ ئەو مادانەیا و دووبارە بوونەوەی ئەبێتە هۆی هەوکردنی پێستەکە و سووربوونەوەی پێستەکەیان. ڕاستە دکتۆر ئەگەر باس لە نیشانەکانی بکەین بزانین نیشانەکان بەپێی جۆرەکانی و لە مناڵیشا و لە گەورەشا. بەڵێ. بەپێی ئەگەر تەمەنەکان باسکەین بەپێی شوێنەکانی ئەگۆڕێ واتە گەر کاتێ لە مناڵا وەکو وتمان یەکەم جار لە تەمەنێکی زۆر زۆر مناڵی زیاتر لەسەر ڕوومەتەکانی دەرەکەوێت لە لای ملی دەرەکەوێت ئەمە کاتی تەمەنی باسی یەک مانگ تا سێ مانگ بۆ شەش مانگ ئەکەین کاتێ ئەو مناڵە وردە وردە ئەکەوێتە گاگۆڵکێکردن زیاتر لەسەر ئەو شوێنانەی کە دەرەکەوێت کە بەر احتکاکەکە واتە سەر ئەژنۆکانی سەر ئەنیشکی دەرەکەوێت لەگەڵ پێگرتن و گەورەبوونیان عەکس ئەبێتەوە چێتە پشتی ئەژنۆی پشتی قۆڵی زیاتر ئەو شوێنانە دووچارە بێت یاخود لەسەر جەستەی بە شێوەیەکی گشتی دروست دەبێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەگزیما لەسەر هەموو شوێن ئیحتیمالە ڕووبا یانی ئەوەی کە باسمان کرد لەوانەیە هەر لە یەکەم ڕۆژەوە مناڵەکە لەسەر لەشیشی هەبێ لەگەڵ گەورەبوون و تەمەنا وردە وردە زیاتر لەسەر جەستە ئەمێنێتەوە و بەتایبەتی لەسەر دەست و قاچ و ئەو شوێنانەی کە زیاتر بەرکەوتنیانا بێت. بەڵێ. ئەی لە گەورەیا نیشانەکانی چین؟ لە گەورەیا زیاتر وەک وتمان لەسەر دەست بە شێوەیەکی گشتی و بەپێی جۆری ئەگزیماکە گەر ئەگزیمای دهنی بێ لە ناو قژ دەم و چاو زیاتر دووچاریان ئەبێتەوە ئەو کەسانەی کە ئافرەتان خانمانی زۆر میکیاج ئەکەن و مادەی toner و ئەوانە زۆر بەکارێنن بۆ پاکردنەوەی پێستەکە ئەگەر هاتوو شێدارکەرەوە بەدوایە بەکارنێنن زۆرجار پشتی برژانەکان و یا پێڵۆکانیان دەموچاویان خەتی پێکەنین زیاتر دووچاری ئەبێتەوە لەو شوێنانەیە بەڵام بە شێوەیەکی گشتی لەسەر دەست و قاچ لە هەمووی زیاترە لەگەڵ تەمەنا لە پیرە پیرەکان زیاتر لەسەر دەست و بەتایبەتی قاچەکانیان قاچیان بۆ خوار و لە خوار ئەژنۆ دروست دەبێت چونکە ئەم شوێنانەیان زیاتر دووچاری وشکبوونەوە ئەبێتەوە بەتایبەتی گەر کەسێ لفکە زۆر بەکاربێنێت دەبێتە هۆی وشکبوونەوەی پێستی و کرێمێ گەر مرطب بەکارنێنێ ڕۆژانە زیاتر لەسەر قاچیان بەرەو خوار لە ئەژنۆ بۆ خوارەوە دروست دەبێت. باشە دکتۆر لەم وەرزەیا وەک ئەزانین کە کەشەکەی زۆر سارد و وشکە هەموومان پێستمان تا ڕادەیەک وشکە بێتەوە ئەمە ئەچێتە سنووری ئەگزیماوە؟ بەڵێ ئەمە پێ وترێ ئەستیۆتک ئەگزیما واتە ئەگزیمای وشکی وایە و ئەگزیمای زستانیش پێ ئەڵێن لەگەڵ ئەم فەسلە پێست وشکە بێتەوە بۆیە هەموو کەسێ بە تایبەتی ئەو کەستانەیان کە پێستیان نۆرمەڵ بەرەو وشکە باشتر وایە کە کرێمی مرطب شێدارکەرەوە بەکاربهێنن بۆی جێی ئەو تەبەقەیە بگرێتەوە کە وەکو وتمان پێست دروستێکە پێستی ئەمانە تەممەڵە یاخود ئەو کەسانەی کە هەنێ نەخۆشیان هەیە وەکو بۆ نمونە غودەی دەرەقی کە غودەکانیان سستە پێستی ئەم کەسانە زیاتر وشکە بێتەوە بۆیە باشتر وایە کرێمی مرطب بەکاربهێنرێت لفکە بە هیچ شێوەیە بەکارنەهێنرێ جۆری پاکژکەرەوەی لەشیان بگۆڕن بە جۆرێک کە زیاتر کرێمی بێ واتە جێڵ نەبێت چونکە ما کرێمێکان تەبەقەیەک وەکو گلیسرین لەسەر پێستیان بەجێڵێ کە جێگرەوەی ئەو تەبەقە وشکیە بێ کە ئەو چەوریە بێ کە لەش دروستی ئەکات. باشە دکتۆر تا کام جۆرەیان ئێمە پێویستە لە ماڵەوە چارەسەر ئەتوانین خۆمان لە ماڵەوە چارەسەری کەین و کام جۆرەیان پێویستە کا ئیتر بچین بۆ لای پزیشک و لای ئەو چارەسەر وەرگرین؟ ئەگەر هاتوو تازە بوو حاڵەتەکە تازە تووشی ببوو ئەتوانی یەکەم جار بەس بە بەکارهێنانی کرێمێکی شێدارکەرەوە مرطب و گەر هاتوو نەگەیشتبێتە ئەوەی کە ژیانی ڕۆژانەت لێت تێگا خەوت لێ نەکەوێت نەتوانی کارەکانت بکەیت زۆر خۆت بخورێنی لەم حاڵەتە ئەتوانی بە بەکارهێنانی بەس کرێمی مرطب بەکاربێنی ڕۆژانە چەند جارێ دووبارەی کەیتەوە لەسەر ئەو شوێنەی کە تووشی بووە ئەگەر هاتوو هێور بوو و باش بوو ئەوە زۆر زۆر باشە بەڵام ئەگەر درێژەی کێشا سوور بۆوە پێستەکە هەستی کرد زیاتر ئەستوورتر بوو لە پێستی ئاسایی خۆی قڵیشان دروست بوو لەسەر پێستەکە ئەوە باشتر وایە سەردانی پزیشکە چونکە کرێمی ئەو کاتە ئەبێت کرێمی کۆرتیزۆنی بۆ بەکاربهێنرێت کرێمی کۆرتیزۆنیش شتێکە باشتر وایە پزیشک دایبنێت چونکە نەک لە خۆمانەوە بەکاربێنین ڕێژەکانی قوەتەکەی هەتا فەرق ئەکات بۆیە کرێمێک کە بۆ دەموچاو بەکارێن شەرت نییە بۆ دەست و قاچ بەکاربێنرێ و بە هەمان شێوە کرێمێک کە بۆ دەست و قاچ بەکارێنرێ نابێت بۆ دەموچاو بەکاربێنرێ بۆیە باشتر وایە پزیشک بەپێی شوێنەکە بەپێی جۆری ئەگزیماکە چونکە هەنێ ئەگزیما هەیە پێڵێن ئەگزیمای تەڕ ئەگزیمای وشک بەتایبەتی گەر ئەو ئەگزیمایە زۆر بمێنێتەوە لەوانەیە ئیلتیهاب بکا یانی کەسەکە وابزانێ هەر ئەگزیمایە بەڵام لەوانەیە ئیلتیهابی کردبێ یاخود لەوانەیە حاڵەتەکە هەر ئەگزیما نەبێ کەڕوو بێ بۆیە باشتر وایە پزیشک دەستنیشانی بکا چونکە گەر هاتوو کەڕوو بێ تۆ کرێمی عیلاجی ئەگزیمای بۆ بکەی ئەو کاتە کەڕووەکە بڵاو بێتەوە زیا ئەکا یا ئیلتیهاب بێ زیا ئەکات. بەڵێ باشە دکتۆر خۆپارێزی هەیە لە دژی ئەم نەخۆشیە بە تایبەت بۆ ئەوانەی کە وتت بۆ ماون؟ بەڵێ ئەو کەسانەی کە پێستیان وایە وراسی هەیانە یاخود هەست ئەکا پێستی وشکە باشتر وایە کرێمی مرطب شێدارکەرەوەی پێست ڕۆژانە بەکاربێنێ بە تایبەتی هیچ نەبێ ڕۆژی یەک جار و بە تایبەتی دوای خۆشتن کە لە حەمام ێتە دەرێ خۆی وشک کاتەوە تەنها بەس بە خاولیەکە خاولیەکە چۆن ئەڵی بەس بەر جەستەی بکەوێت زەختیشی هەتا ئەوەنەش نەیڕوشێنێ بە پێستەکەیا ئینجا کرێمی لۆشنەکە بەکاربهێنێ خۆشبەختانە ئەم کرێمە لۆشنانەی ئێستا هەیە چەور نییە ئیزعاج نابی پاکە هەتا مەسەلەن نوێژیە یانی مادەکانی مادەی خراپی تیا نیە تا بڵێی بۆنی خۆشە کە بەکارێنی پێست هەڵێمژێ پێستەکە تەڕ و دەرمەکاتەوە و تەبەقەیە دروست دەکات پێستمان هەتا لە جلەکانمان ئەپارێزێ ئەو کاتە بێتە هۆی هێورکردنەوەی پێستەکەیە. ئەمە بە یەک وەکو خۆپارێزی بەکارهێنانی کرێم، مانەوەی کاتێکی کەم لە حەمامە، ئاوێکی زۆر زۆر گەرم نەکەین بە خۆمانە، بتوانین کاتەکە گەر هاتوو یەکێک نیو ساعت دەمێنێتەوە بیکا بە چارەکێ بیکا بە دە دەقە و ئاوێکی شلەتێن بەکاربهێنرێ، وەکو وتمان ماددەی بەکارهێنانی پاکژکەرەوەکان ماددەیەک بەکاربێنێ کە ماوەدی کیمیاوی کەم تیابێت، بۆ نمونە وەکو سابونی ڕەقی ئەگەر ئەسڵ بێت ئەوە زۆر زۆر باشە یاخود سابونێک کە گلیسرینی تیابێ و ئەو شامپۆیانەی کە هەیە و مادەی گلیسرینی تیا زیاتر بەکاربهێنرێت. باشە دکتۆر با بێینە سەر چارەسەرەکان بزانین چارەسەرەکان چین بۆ جۆرەکانی ئیگزیما. بەڵێ چارەسەرەکان وەکو وتمان کرێمی شێدارکەرەوە ئەوە line یەکەمە خەتی یەکەم ئەبێ بەوە دەست پێ بکەین ئەگەر هاتوو درێژەی کێشا پاشان بە بەکارهێنانی کرێمی تایبەتی کۆرتیزۆنەکان کە لەلایەن پزیشکەوە دائەنرێت بۆ ئەم حاڵەتانە کە ئەبێتە هۆی هێورکردنەوەی پێستەکە و باشبوونەوەی. ئەگەر هاتوو درێژەی کێشا یاخود هەنێ جۆری ئەگزیمای پێ ڵێن ئەگزیمای درێژخایەن یا chronic ئەم حاڵەتانە بە تایبەتی و کەسانی کە وتمان وراسی هەیانە ئەمانە زیاتر دووچارێ بنەوە بۆیە جاری وا ئەگەینە نەتیجەوەی کە بتوانین حەبی کۆرتیزۆن بۆ ماوەیەک بەکاربێنین بۆ هێورکردنەوەی پێستەکە و دابەزاندنی بەرگری پێستەکە و جاری وا تەنانەت بەمەش باش نابێ هەر ئەگەڕێتەوە بۆیە دووچارە بین لە هەنێ حاڵەتا کە عیلاجی کیمیایی بەکاربێنین هەنێ حەب هەیە کە بۆ کەمکردنەوەی مەناعەی پێست بەکارئەهێنرێت ئەو وەکو cyclosporine methotrexate بەپێی حاڵەتەکان خۆشبەختانە چارەسەریمان هەیە بە تیشک تیشکی سەروو وەنەوشەیی پێوترێت تیشکی narrowband ئەمەش ڕێگە چارەسەرێکە بۆ کەسانی کە ئەگزیماکان درێژخایەنە بێت زۆرە بێت ئەمە وەکو وایە لەبەر تیشکی خۆر بۆستی بەس درێژە شەپۆلی ئەو تیشکانی کە تیاتی تیشکی سەروو وەنەوشەیی جۆری B یە بە درێژە شەپۆلێکی دیاریکراو ئەبێتە هۆی هێورکردنەوەی پێستەکە و کەمکردنەوەی خوران و هەوکردنی هیچ پێستەکە. زیانێکی تری نیە؟ نەخێر هیچ زیانێکی نیە تەنانەت هەتا بۆ سکپڕ بتوانرێت بەکاربهێنرێت بۆ مناڵ بەکارێنرێت بۆ هەموو تەمەنێک و ئامێری تایبەت هەیە بۆ دەست و قاچ ئەگەر هاتوو ئەگزیماکە دەست و قاچ بێ یاخود ئەگەر هەموو جەستە بێ یاخود ئەگەر شوێنێکی دیاریکراو هەبێ هەمانە بە شێوەی لەیزەر پێڵێن excimer laser تەنانەت مەسەلەن گەر پەڵەیە دوو پەڵە بێت بۆ ئەوانەش بەکارئەهێنرێت. باشە دکتۆر هیچ خواردنێک مادەیەک شتێک هەیە کە وا لە ئێگزیماکە بکا کە زیاتر با بڵێین بوروژێت و لە کەسەکە خراپتری کا؟ بەڵێ بە تایبەتی لە مناڵا کاتێ مناڵ لە تەمەنی سێ مانگ بۆ شەش مانگیەوە وەکو باسمان کرد لەوانەیە شیرەکەی پێ نەکەوێت لەوانەیە هێلکەی پێ نەکەوێت بۆیە باشتر وایە لە بە هەماهەنگی لەگەڵ دکتۆری مناڵانا لەو کاتەیا ئەگەر هاتوو عیلاجمان بۆ دانا و کرێمی شێدارکەرەوە و وشکیەکەیمان بۆ چارەسەر کرد بەس هەر هۆکارەکە ما ئەوە باشتر وایە لەگەڵ دکتۆری مناڵانەکە هەنێ فحوسات بۆ ئەکرێ نەوەکو ئەو جۆرە شیرەی پێ نەکەوێت حەساسیەتی هەبێت بە جۆری شیرەکەی کە بەکاری ئەهێنێت تەنانەت جاری وایە بە شیری دایکەکە لەوانەیە حەساسیەتی هەبێ یا بۆ هەنێ خۆراک کە دایکەکە وەرێگرێت و ئەچێتە شیرەکەیەوە بەڵێ هەنێ خواردن ئەیکات بە تایبەتی شیر هەنێ هێلکە هەنێ جۆری میوەکان لەوانەیە بیکا و بۆ هەتا لە گەورەشا هەنێ فەحس هەیە ئەکرێت بزانین ئەو کەسە هەستیاری بە چی هەیە تووشی خورانی ئەکات فەحس هەیە بە خوێن ئەکرێت تەقریبەن بۆ 90 مادەیە مادەکان ئەکرێت تا ناڵێن دەقیق نییە لە 100% بەڵام کلویەک تیات یعنی وا فکرێک تیاتێ پێڵی خۆ پارێزە لەم خواردنانە لەوانەیە ببێتە هۆی چارەسەر بۆ حاڵەتەکەت بۆ. باشە دکتۆر وەک وەزانین کە ئێستا ڕێژەیەکی زۆر زۆر کرێمات بەردەستە لە بازاڕەکان و لە پەیجەکان و لە هەموو شوێنێک و گەنجەکانیشمان بە شێوەیەکی بەرچاو بەکاری ئێنن تا چەند گرنگە کرێمەکان لە خۆمانەوە بەکار نێنین بە پێی پێستەکان بێ بۆ ئەوی کە تووشی نەک ئیگزیما حاڵەتەکانی تریش نەبین؟ بەڵێ بێگومان کرێمات باشتر وایە لەلایەن پزیشکی پسپۆرەوە دابنرێت ڕاستە تۆ لەوانەیە بڵێ کرێمێکی شێدارکەرەوە چۆنێ بیکڕم لە بازاڕ بەس نازانی چی تیایە جاری وایە براند نییە نەوعی باش نییە تووشی هەستیاری تەکا کە بەکاری ئەهێنی بۆیە باشتر وایە لەلایەن پزیشکەوە دابنرێت و یاخود ئەگەر سەردانی پزیشکت نەکرد ئێستا گەنجان زۆر وشیارترن لە گوگڵ لێی بە search ێکی بۆ بکە review ەکی بکە بزانە لە عالەما ئەمانە خەڵک ئەڵێ لەسەری چی باشە باش نییە باشتر وایە خۆی لەلایەن پزیشکەوە دیاری کرێت و براندە عالەمیەکان بەکاربێنین ئەوانەی کە شتی زۆر زۆر باشە نەوەک هەر ئەوەنەی ئۆنلاین لە page ێ دانراو ئەم کرێمە بەکاربێنن چونکە زۆر جار لە جیاتی قازانجی پێ بگەنێ بێتە هۆی زیان گەیانن بە پێستەکە زۆر جار جار وا ئەڵێن کرێمی سروشتی یاخود ئەڵێن کوردەواریە ئەمانە هێنن کرێمی کۆرتیزۆنی تێکەن بە ڕێژەیەکی زۆر زۆر بەقوەت لەوانەیە ئەو کرێمەی کە بۆ قاچ و دەست بەکارێنرێ ئەمان بۆ دەموچاو ئەڵێ پێستت زۆر جوانەکا بەتایبەتی لەناو خەڵکا ئەڵێن حەو دەرمانە چوار دەرمانە ئەمانە ئەبێتە هۆی دروستبوونی هەستیاری سووربوونەوەی پێستەکە خورانی پێستەکە مدمین بوونی پێستەکە وای لێ پێستی ئەو کەسە ئەگەر هاتوو بەکاری نێنێ تا بەکارێنێ جوانە بێ بەس لەگەڵ وەستانیا کاریگەری خراپی لەسەر پێستەکە بێ بۆیە باشتر وایە بە هیچ جۆرێ هیچ کرێماتێ نەکڕێ کە لەلایەن پزیشکەوە نەبێ و بە هیچ شێوەیەک کرێمێ نەکڕین کە مادەکانی لەسەر نەبێ گیراوە نەبێ. ئۆنلاین نەفرۆشن نەخۆش یەت قوتوێکی هێناوە نازانی هیچ چیە شتێکی لەسەر هیچ نیە بەس نەنووسراوە بۆنی خۆشە بۆنێکی تیایە هیچی لەسەر نیە ئەڵێ من بەکارێ نا زۆر پێستمی جوان کرد ئۆنلاین کڕیم ئەمانە زیانی ئەبێ بۆ پێستەکە باشتر وایە ئەوانە بەکار نەهێنرێت. کەواتە بۆ ماوەیەکی کاتی ڕەنگە جوانی کا بەس بێگومان دوایی بەڵێ تێکی دوایەوە کاریگەری خراپی لەسەر بوو بەس کاریگەرە خراپەکەی بۆ مێنێتەوە. ڕاستە دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ زۆر ئێوەش سپاس بژی ئەمڕۆ سپاس لەگەڵمانا بووی. سپاس.